کرکوک یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەکی زۆر لە بەرپرسانی حکومی و حزبی وەرزش دۆستان ئێوارەی ئەمڕۆ لە یاری لووتکەی دوا جەولەی خولی پلەی شیانەکانی کوردستاندا یانی سۆلاڤ لە نێو یاریگە یانی باوگڕوەر با دوو گۆڵی بێوەڵام بەربەستی یانی سیمێڵی ڕکابەری تێپەڕاند و بە نرختترین بردنەوەی تۆمار کرد. بەم بردنەوەیەش یانی سۆلاڤ لە دوای حەوت ساڵ جارێکی دیکە بۆ خولی نایابیانەکانی کوردستان گەڕایەوە. شاری کرکوک وەک هەمیشە سەرچاوەی وزەی بە تواناولێ هاتووە. شاری کرکوک لانکەی وەرزشە و لەو شارەوە چەندین یاریزانی بە ئەزمون هەڵکەوتون. ئێوارەی ئەمڕۆ یاریگای یانەی وەرزشی بابە گورگور بووە وێستگەی کەرنەڤاڵێکی گەورە کە دەمێکە وەرزشکارانی ئەو شارە چاوەڕوانی دەکەن. ئەویش سەرکەوتن و گەیشتنەوەی یانەی سۆلاڤ بوو بۆ خولی نایەب یانەکانی کوردستان کاتێک لە کۆتا هەفتەی خولەکەدا بەرەنگاری یانەی سێمەلی میوانی بووە. لەو یاریەدا هەریەکە لە دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک و ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و لێپرسراوی مەڵبەندی ڕێخستنی کەرکووک و پارلەمانتار ڕێبوار تەهاو چەندین کەسایەتی حیزبی و حکومی ئامادەی بوو یانەی سۆلاڤ ئاهەنگی خۆشی گێڕا و جارێکی دیکە یانەی سۆلاڤ بۆ بە ژمارەیەکی قورس و ساڵی داهاتوو نوێنەرایەتی کەرکووک دەکا لە خولی نایەب یانەکانی کوردستان. لەو یاریەدا یاری زانانی یانەی سۆلاڤ پاڵپشت بە هاندەرە بە ئەمەکەیان کە بە تەواوی لە یاریگادا هانی تیپەکەیان دەدا یاریەکەیان بە دوو گۆڵی بێوەڵام بە سوودی خۆیان کۆتایی پێهێنا و بە شایستەیی بلیتی دووەمی یانە پلەیەکەکانیان مسۆگەر کرد. گۆڵەکانی یانەی سۆلاڤ بە واژۆی یاریزانان ئەکرەم خالید و ڕاستگۆ فەریق تۆمار کرا. بەڕاست دکتۆر نەجمەدین، دەبینین یانەی سۆلاڤ سەرکەوتووە خولی نایەب یانەکانی کوردستان. لەم کەرنەڤاڵە هاتووە، چی بە وەرزشکارانەڵێ؟ ئێمە پیرۆزبایی لە هەموو وەرزشکارەکان ئەکەین، پیرۆزبایی سۆلاڤ ئەکەین، لە هەمووشی زیاتر پیرۆزبایی لە خەڵکی کەرکووک ئەکەین. ئەمە سەربەرزیە بۆ خەڵکی کەرکووک و هەموو شتانەی کە بە کەرکووک تێپەڕێ یانەی سۆلاڤ ئەم سەرکەوتنە بەدەست بێنێ ئەوە باز ناکرێ بەڕاستی. ئەڵێ پیرۆز لە هەمویان، پیرۆزبایی لە هەمویان ئەەکەین. بەڕێز کاک ئاسۆ لە پسراوی مەڵبەند، چی بە هاندەران یانەی سۆلاڤ دەڵێیت کە دەبینین ئێستا لە پلەیەکی زۆر هەستیاران دەشمە؟ سەرکەوتنی نادی سۆلاڤ بۆ نوخبا مژدەیەکی دڵخۆشکەری گەورەیە بۆ هەموو کەرکووکیەکان، بۆ ئێمە، بۆ هەموو لایەک. و نادی سۆلاڤ یەکێکە لەوانەی کە مەڵبەندی کوردایەتی بووە، کەرکووکیەکان لە هەموو شتێک لە پێشەوەی پێشەوە بوون، لە وەرزشی هەمیشە لە پێشەوەی پێشەوە بن. بەڕاستی ئەم سەرکەوتنیان دڵی هەموو لایەکمانیان خۆش کرد و ئینشاءەڵا هەست سەرکەوتن و ئێمەش پشت و پەناو هاوکاریانە بێت. یاری زانان و ڕاهێنەرانی یانەکەش دڵخۆشن بە گەیشتنەوەی تیپەکەیان بۆ خولی نایاب و بە خاڵی وەچەرخانی وەرزشی لە شاری کەرکووک وەسفی دەکەن. پێشەشی دەستخۆشی لە هەموو یارزانەکانەکەم، ئاسێکی باشیان هێنا لە خولی پلەیەکان لە سەرەتاوە تا دوا یاریمان ئینشاڵا لەگەڵ یاری سومێڵ توانیمان سێ خاڵەکە بەدەست بێنین. پیرۆزبایی لە خەڵکی کەرکووکەکەم، پیرۆزبایی لە سەرۆک و دەستەی کارژێری یانی سۆلاڤەکەم کە شایستەی ئەم شوێنە بن و بسەرکەون بۆ خولی نایەب. بە هەمان کات دوو ئینجازی گەورەیە ساڵی پار لە پلە دوو سەرکەوت بۆ پلەیەک، ئیمساڵش سەرکەوت بۆ پلە نایەب، ئینجازێکی گەورەیە. پێشەکی پیرۆزبایەکی گەرم لە ئاراستەی و جمهوری خۆشەویستاکەم. بەڕاستی پاپشتێکی باشم بۆ ئێمە، دەستخۆشی ئەو کەناڵانەکەم کە هاتم بۆ ساحەکە، پیرۆزە لە هەموو یاریزانان و دەستەی ڕاهێنان و ئیداری نادیەکەمان. ئەمڕۆ شاری کەرکووک بە تەواوی سیمایەکی وەرزشی پۆشی بوو کاتێک یانەی سۆلاڤ زەماوەندی سەرکەوتنی بۆ خولی نایەبی کوردستان گێڕا و هاندەرانی یانەکەش تاک و ساتەکانی کۆتایی هانی یانەکەیان دەدا و جگە لە بردنەوە هیچی دیکەیان قبوڵ نەکرد. ئەمڕۆ ڕۆژی کەرنەڤاڵی وەرزشیە لە شاری کەرکووک. ئەمڕۆ بینیمان زۆر بە شایستەی یانەی سۆلاڤ توانی لە یانەی سیمێڵ باتەوە و بگات بە خولی نایەب یانەکانی کوردستان. سردێڕەوەڵەکان لە کۆتاییدا دکتۆر نەجمەدین کەریم بەشداری